سڵاو بەزەکان وەک بڕیارم دابوو انشاءالله کە ڤیدیۆیەک بۆ چاپتەری دە ڤیدیۆ بۆ چاپتەری 11 بکەم کە هەموو شیکردنەوەکانی تیا بێوانەی کە ڕۆژێک ناتون لەم کاتی باسکرێم چاپتەرانە یان بۆ هەندێک کەوتنەوە ئۆنلاین و باش تێنەگەشتن یارۆ کارێکی تر لەم ڤیدیۆانە بە جوانی تێ بکەن لە چاپتەریدا تینە سەر یاسای وەرک تەنها گرنگەکان نەخوێن تەناوانەی کە پێویستن کە گرنگن تشتی زیادە و شەرحێتی زیادە ناخوێنین لراڵێ work is done when a force causes an object to move in the direction of the force ئەمە پێناسێ طبعا هیچ لە خۆی هەڵناگرێ یا لە پێناسێ the transfer of energy to the object using a force or causing an object to move in direction or changing the force direction ئەمە پێناسێ work هیچ هەڵناگرێت ناپەڕشتی یوتویتیان نیە لەم لاپەڕاوی کە دیاری کراوە ئەگەر سەیری بکەین ئەڵێن چی the object must move in the same direction as a force ئەڵێ ئۆبجێکتەکەی بە هەمان دایرێکشنی فۆرسەکە بڕاتەوە گرنگکرانی بتێری بڵێ an object is must move in بۆشای same direction different direction of the force same direction of the force in for example an opposite direction of the force totally same direction لێراڵێ work is done on an object if two things happen ئەڵێ هذا ئیش ئەنجام درێ بێ دوشت ئەنجام دوشت بێ یەکەم object move as a force is applied force جێبەجێ کرا سەر objectەکان direction of the object moves is the same as the direction of the force ئەو هێزێکی خرێ سەری هەمان دایرێکشنی objectەکە بێ وەک وتمان بۆ قەنینە دیوارێکەوە بێت دیوارەکە بجوڵێ لەگەڵ دەسمانە ئەمێنێت بەشی خۆی گرینگە لەوانەیە لە ئیمتحانە بە هەر شێوێک بێتەوە کاتێک تۆ پاڵ بەش تێکۆنی هەر ئیجارە وێنەکان بزان وێنەی کوڕەکە واز لە ساهمەکان بێن لەوانەیە بەس وێنەی کەسێکی ئاوا بێتەوە بۆ کەسێک کە بۆ قەنێ بە کارتۆنێک ئەمە work is done کەسێک کە جامتایەکی کرشانی work is not done کەسێک کە ئەوێ هەڵی گرێ بۆ سەرەوە کارتۆنەکە work is done کەسێک کە هەڵی گرتۆ بەڵام ڕێیەکە work is not done ئەوە لەبەرکن باز لە ئیشارەتەکان جارێ هەر بێرن تەنها زەلامەکە بزان زۆر گرنگە لێرە باسی work چۆن ئەنجام بدرێت تەنها دێڕێکی تێ خۆی بەعام گرنگە بەڵام بە ئاهەمیەت باسی کەشت پوختکراویتیان ئەڵێ the reason is work is depends on distance and the force work پشت بە distance و force دەبەستێ ئەمە زیاتر من بەسێ کاتی کەسی بەرسەر شاخێکە ڕاستەوە خۆ بڕوات دیستانسی کەمە ئەوەی کە بە حەبلەکە خۆی هەڵواسیە بەڵام وەرکی زیاتر بەکاردێن قورسی زیاتریە بەڵام ئەگەر بە لاریە بڕات دیستانسەکە زۆر ماوەکەی درێژە بەڵام وەرکی کەمترەوە کارتێرێ ئیتر لەم لاپەڕۆ گرنگەکان دەست پێکات ئەمە یاسای calculate work طبعا یاسای work بێ کونای خۆ بزانانی work یەکسان is equal to force multiplied by distance force multiplied by distance واتە work یەکسانە force لێکدانی distance force لێکدانی distance ئەمە یاساکەی زۆر گرنگە و لێرەیە کۆمەڵی پۆینتی ترێکەم یاساکە equation لە ئیمتحانانە بێژێت تۆ بڵێ which equation by which equation we calculate work کام equation ئەمە work دۆزنەوەڵی work یەکسان f multiplied by d enable f multiplied by time f multiplied by for example by meter or d multiplied by time تێکەڵ و پێکەڵێک کالێ تۆ بێ بڵێ work equal to f multiplied by d ولا پرسیاری calculation شاتێتۆ لە پرسیاری چ پێڵێ حسابیە فەکە فۆرسەکەت پێدا دیەکەت پێدا تۆ بەس لێکدانێکێتەوە بەس لێکدانێکەکە دۆزنەوەی ئیش هەفتە شتەکان لێکدانەکەی دی چیە دیستانسە یەکەی دی چیە مەترە سانتیمەتر کەمترۆکاری لەڵ زیاتر مەترۆکارتێ فۆرس ئف چیە فۆرسە زۆر گرنگەکەی فۆرس چیە نیوتنە ئەمە زۆر گرنگەکەی فۆرس نیوتن لەوانە بێتەوە ئیمتحانە ئەڵێ ئەوەی سێکلیۆن نووسراوە the unit used to express work is the newton دەڵێ مەتر بۆ فۆرس سۆری ئەمە بۆ work مەتر لەسەر نیوتن بەڵام بۆ فۆرسەکە لە force is expressed in newton فۆرس بە نیوتنە پێوری کەواتەی مە ئەڵێن work یاسە زەر دەکەن کا جوان لە مای گوێنە بگەن بۆی تێبکەن work یەکسانە FD Fەکەی ئەگە بکەینێک ئەڵێن work یەکسانە F چیە نیوتنە N دیەکەیش مەترە توانین بڵێن work یەکسانە بە N DNM بەم شێوازە نووسێتی work یەکسانە NM ئێجا نوختەیە لە بینیانەکە ئاوە ئەکرێ بڵێ work یەکسانە NM ئەکرێ بڵێ work یەکسانە FD هەردووکی یەک شتە unity work چیە زۆر گرنگی unity work جوڵە ئەمە ڕۆژە بۆ تەلەبەکان باس کرد تکایە هەر جۆرە ئینێرجیەک پۆتەنشەل ئینێرجی بێ کاینەتیک ئینێرجی بێ ئیلاستیک ئینێرجی بێ لەگەڵ وەرکە ئەمانە گشتیان یەکەیان جوڵە ئەوەی تر بزان یەکەیان جوڵە
و یەک جوڵیش یەکسانە بە NM ئەتوانی بڵێ جوڵیش یەکسانە بە NM یەکشتن ئەمە لە ئیمتحانانە بێت بڵێ 1 joule is equal to 1 NM بۆ نەچۆنی تو ئیمتحانەڵە 1 joule is equal to 1 NM 1 MT 1 NS بۆ نەتۆڵی 1 NM یەک جوڵ یەکسانە 1 NM بۆ گرینگە زۆر ئەمە حسابیا زیاتر لێک وەکتم بەس لێکدانە مەتر لێکدانی نیوتنەکە ڕێکۆڕک دەرەچی هەرچی داوتو ئەوەی سا N ئەو ژۆر ئێمێکی پێ و دوژمان لێکدان کۆتەوە سەر لێرەش حساباتی حتوەر بە هەمان شێوێ power how fast work done لەما باسی پاوەرەکەین ئەڵێ power is the rate at which energy transfer or لێراڵێکی rate which work is done on energy transfer باسی بە قوتی ئیشەکە ئێمە وەرک ئەنجام دێ بەڵام باسی بە قوتی وەرکەکە لێرە unity power چیەوە زۆر گرینگە واتە پاوەر یاساکەی چیە یاساکە یەکسانە W لەسەر T وەرک لەسەر T کەواتە لە ئیمتحاناتی وەرکەکەت پێدا تیەکەت پێدا تایمەکە تۆ بەس دابەشانێکی یاسای پاوەر دابەشە یاسای وەرک وا پێش FD-ەکە لێکدانە یاسا لە بەرکی علمیکیتیان یاسایکە بەس دابەشەکەی تۆ لە حاڵەکەتەکە وەرکیش نەدا وەرکەکە دۆست ئەم سەدابەشی تایمەکەیەکی گوتمان ئیسە بۆنە پاوەر یەکسانە W لەسەر T یعنی وەرک لەسەر تایم یونیتی وەرک چیە جوڵە یونیتی تایم سەکەندە کەواتەش توانێ بڵێ جوڵ لەسەر سەکەند کەواتەوە یونیتی پاوەر دووشتم یەکسانە پاوەر یونیتی پاوەر یەکسانە بە وات و توانێ بڵێ یەکسانە بە جوڵ لەسەر چکە ئاوە بەم شێوەیە هەموو یاساک دو یونیتیە بۆ یونیتی وەرک وتمان توانێ بڵێن یەکسانە بە جوڵ یەک جوڵ یا توانێ بڵێن یەکسانە بە نیوتن لێکدانی M یونیتی واتیش بە هەماشێت یونیتی پاوەرش توانین بڵێن وات توانین بڵێن جوڵ لەسەر چرکە هەردووکی ئەبێ هەردووی گرنگە لەوانەیە بڵێ یەک وات یەکسانە بە چەڵە یەکسانە یەک جوڵ لەسەر چرکە ئەوە زۆر گرنگە بۆ ئیمتحان 1 watt is equal to 1 joule per second ئەم پۆینتەش گرنگە دیاریکەن power measure how fast work happen power پێیتە لە پێوانی کە تا چەند ئیشەکەت بە سەریعی ئەنجام بدرێ ئۆتۆماتیک لە نمونە وردووە کەسێک قاپێک پێوەدا بۆی بزانین قاپەکەی بە تونی پێوەدای بەشلی ئەزانین سی کاتەکەیەکی کاتە تایم زۆر گرنگە لە پاوەرە تایم لە پاوەرە هەیە بەڵام تایم لە وەرکا باسی نەما هەر وەسانە سیکن کالکولیشنی کردووە بەس دابەشێکی بۆ نەسەیکەوانشان now it is your turn ئالەوە سیک ئەڵە it takes you 10 seconds to do 150 joules of the work ئێتەڵ هەر دابەشی کۆتەوە جوڵەکە دابەشی تایمەکە دەرەچێتەوە ئەم پرسیاری هەڵبژاردنڵی how is work calculate work چۆن calculate بێمە طبعا force times distance force لێکدانی distance what is machine machine زۆر گرینگە لە ئەمریکەکە لە گرنگترین باشەکان کە زۆرترین پرسیاری دو ساڵانە ماشین بزان چیمان هایلایت کرد طبعا لە یەکەم چاپتر هەر پێناسی ماشین خۆی زۆر گرینگە machine is a device that makes work easier by change the size or direction of force ماشین و ئامێرەیە کە ئیشەکانە بۆ ئاسانەکە هەر ئامێری ئیش ئاساکەوە تۆ وا بکە کە تو هێزی کەمتر بەکار بێ عزیێت کەمتر بێ ئەوە پێڵەن ماشین ماشینیشی چێکاڵە ئیشەکانە بۆ ئاسانەکات by change the size or direction of a force کە یا فۆرسەکە سایزەکەی گۆڕێ بۆ نەجادی 100 نیوتن بەکاربێ 50 نیوتن بەکات یان دایرێکشنەکەی گۆڕێ وەکو ئەسپانێک تۆگە لە نزیکی دەست و بایدەی قوتی زیاتر کردکە دایرێکشنەکەی گۆڕی شوێنەکەی تۆزە درێژتر ئەسپانێک درێژتر بەکارەوە دو کاتێ هێزی کەمتری پێویستە کاتیا دایرێکشنەکە گۆڕە سایزەکە ئەو گرینگەڵە change by change a size or direction of force دوایەوە مانەکشتی ماشین input work input work output مانە زۆر گرینگە بیزان تەنها پێناسەکەی تکایە ئەو ڕۆژ باسم کرد work input یەکەمیان ئەو شتێک کە تو ئەنجامە دێ بەسەر ماشینە کاتە ماشینەوە مەقەسێکی دەست دەستی تو کال ناو کوانێ مەقەسەکە ئەو شوێنە منتیقی work inputە بەڵام مەقەسەکە توڵەکانی کاتێک شتەکە ئەبڕێ ئەوە output واتە input work done on machine ئەو کە لەسەر ماشینەکە ئەنجام درێ یان توانێت you apply a force on the machine you apply لەم پێناسیاناڵی work done on the machine شتێکە بەسەر ماشین ناکرێ لێریاڵەتی you apply force تۆ ئیشێک لەسەر ماشینەکەکەی باش تۆ ئیشێک لەسەر ماشینەکەکی بەڵام work output ماشینەکە لەسەر ئامێرەکە کەڵە work done by machine واتە ئیشەکە لە لایەن ماشینەکە ئەنجام نەک on ماشین لەسەر ماشینەکە بکرێت the machine applies a force called through a distance through object
هاني لانسا work done by machine on an object هاد إيشك للان يو تو بكري on the machine لسر ماشينك أو work input هاد إيشك للان ماشينك أو by machine بكري لسر on object أو output work أو بيلن output work أما نشتي تيا بلا مش تقول كرينجي تيانا كي سبب بمدة سباسكين أميرانه بش خوي كرينجي تيا تكايا أما نشتنا خوي بتعبد باسك بلا مثل nut cracker increase the force بلام hammer decrease the force بون simple pulley change the direction of the input force screwdrivers you see as levers increase the force مش increase the force سكت بوشوي mechanical advanced mechanical advanced mechanical efficiency زور لسخوت يعني قرص مكان بس يا ساقي بزان بعام طبعا بيناسكال numbers you tell you many times machine multiply force وكو بيناس بيزان لبريكن يا ساقي بزان mechanical advanced greenka وكو mechanical efficiency كم تربى كاتر كتبك mechanical advanced تكسان output force لسر in force دائما out force لسروي بك بلا mechanical efficiency هر أول إنسان جادي بيجي output force work output work input ليك داني صدي تياعي قال امتحان بكالكوليتنا دابش كتو دائما output لسرو input لخارو بلام لا mechanical efficiency داب ليك داني صدي كيلو وكان ليك نصدي تياني لا mechanical efficiency وخال جرينجي تيام الخواران سيام mechanical efficiency tell you what percentage of the work input gets converted to the work output شنو input قرابو output أو جرينج perfect efficiency أما جرينجو شن point جرينج زورتيا efficiency perfect efficiency الله شيء an ideal machine would be a machine that had 100% mechanical efficiency الله ideal تشتغل معناه بنا ideal machine يعني عامري نموني الله عامري نموني أو أمريكا صد mechanical efficiency mechanical efficiency أنا صد أنت حنا بدو والله ideal machine would be a machine that had 100% mechanical efficiency الله يك لصد بنجا لصد بس بنجا صد والله صد لصد يا على أول شيء mechanical efficiency صد لصد والله ideal machine على ideal machine مش زو جرينجا ideal machine are impossible to build زو قرص ideal machine دروس كريه بو machine because every machine have moving part أما زو جرينجا point على ideal machine زور قرص دروس كردني جرانة آسان دروس ناكريه لجيانا بو because every machine have moving part همو ماشينك باشي جولاوي هي بويا مقالك زو جرينجا دو على خارج point 3 جرينجا لشي على friction أبيته هوي كم كردوي يزكى بويا other machines are use lubricant هني machine lubricant وكو oil وغريسو معنا بكات شوركر بكات يبغى يخشان كم كاتو لأن امتحان بيت ولا machines use which things for decrease the friction لما أمريكان شيء بكات يبغى كم كردوي يزيد يخشان لي lubricant oil يعني غريس يعني لأن اسمه magnet بكات types of machine اللي رو جرينجا كان دس بيكا types of machine lever يكم داني lever second تابع second types of machine من بملزميك بمداناون بمكردون يتر تصور ما آسانه بملزمات واني بأحساني تيبقيت باستر چی که من سر ملزمك بخوين بيوم بزور كاري كرتره نه جاري بر سكتي بقى شو عشان سر ملزمك بوي سرتاني تكنه چه بوختو كرد مع اما تقريبا شش بو حوت سامبل هنا سامبل ماشينه كامزان چندانه بيك دو سه چوار پنج شش سامپل ماشینه چوار پنج شش سامپل ماشینه ام شش سامپل ماشینه چیش ته گرینگه توله سری بزنی ربات طلبگان کاتنو دوباره شرحم کرد یکم پیناسیان زو گرینگه یعنی پیناسی کم بیتو همو صد درجه باش نمتیدو پیناسیان ميكانيكال ادفانس يحريك يعني صار بونا ليفر خوي بس فرع يك فرع يك زي ميكانيكال ادفانس كي چنا يوه ثابت زاني چن يوه بپی ياسايد زبي ياساب زاني كي دوزيتو يعني باتود ما بيناسكي بزاني ديفنشن كي ميكانيكال ادفانس كي بزاني ادفانس كي وزائدا اكزامبل الى سر بزاني زور جدي اكزامبل الى سر داني كي بزانيت او خالق ويني كش كتيت ولا سري بزاني تياتر ليفر ويني ليفر بولي زور ويني يعني ابي بزاني انا ابي لسر وماشين انا بزاني بابي نسل ليفر
lever پێناسەکەی طبعا is simple machine هەمووی طبعا simple machine that has a bar that pivots at a fixed point call it fulcrum ئەو پێناسەکەیەتی ناوەندێکی جێگیری و شتێکی قورسی و تۆ شتێک گرانی پێناسەکەی بە وشەیەک بزان بۆنە pivots at the fixed point call it fulcrum معنە گرینگن لێرە there are three type class of lever سێ جۆر lever مانەیە بەپێی چی ئەمە پیوانەکرا which are based on the placements of بەپێی شوێنی ئەم سێشتە fulcrum load input force واتە لیڤەرەکان بەپێی ئەم سێشتە دیاری کراون fulcrum load input force وانی هەنە بێرێتەوە بڵێ شوێن سێ جۆر لیڤەرمانێم سێ جۆرە are based on placement دیاری کراوە بەپێی پشتبەستن بە شوێنی placement of ئەم سیانە بڵێ A fulcrum B load C input force D all of them با مثلا جۆرەکانی لیڤەر تۆزی ئیزعاجترین سمپل ماشینە بۆ لەبەری هەموو سمپل ماشینەکان دیارە میکانیکال ئەدڤانسیان چۆن دۆست بەڵام لیڤەر خۆی تەنابێ بە سێ گروپ وەکو سێ سمپل ماشین دەورە بینێ first class lever second class lever third class lever کلاس یەکەمی لیڤەر کلاسی دووەمی لیڤەر کلاسی سێمی لیڤەر کلاس یەکەمی لیڤەر یان گروپی یەکەمی لیڤەر کتێبەکە بە کلاس ئاماژە پێدا سێکەم قوربانی لە لیڤەر ئەبێت چی بزانیت ئەبێ بزانیت شوێنی ئەم سێشتە کوێیە کامان با بڵین کامان لە ناوەڕاستە نەک شوێنی فەڵکرم لە ناوەڕاستە لە جۆرێکیان فەڵکرم لە ناوەڕاستە لە جۆرێکیانە لۆد لە ناوەڕاستە لە جۆرێکیان ئینپوت فۆرس لە جۆری یەکەمە فەڵکرم لە ناوەڕاستە لە ناوەندی لۆد و ئینپوت فۆرسە لە جۆری دووەمە لۆد لە ناوەڕاستە لە سەکەند تایپە سەکەند کلاسە لۆد لە ناوەڕاستە لە ثرد کلاسە لە سێمدانە ئینپوت فۆرس ناوەڕاستە کەواتە گراوەر دەڵێن حەنەبوونەوەی is in the class of the levers that fulcrum is ناڵێ ئەو ناوەڕاستە it's between load and input force واتە لە ناوەڕاستە کاتە لە وادەم فەڵکرم ناوەڕاستە جۆری یەکەمی لیڤەرە ئەگەر وتی لە ماسەیکە لەمە لۆدەکە کەوتوتە ناوەڕاست بینتانە و ئیشارەت هێمایشی بۆ کردووە ئەڵێ is a second lever بۆ نەڵێ بۆ شای levers that load is between fulcrum and input force واتە لۆد لە ناوەڕاستە و کاتەڵی مە جۆری دووەمە جۆری سێمەڵێ چی is third type بەڵێ بۆ شای type of in the third type of lever which things in the middle کامل ناوەڕاستە تۆڵی input force ناوەڕاستە کاتە شوێنەکانی ببزین لە لیڤەرە و میکانیکال ئەدڤانسەکانی بزانین بۆنە لە جۆری یەکەمە جۆری دووەم و سێم دیارە میکانیکال ئەدڤانسە بەڵام جۆری یەکەمیش ئەوش خۆی بۆ خۆی بدە سێ بەش و تۆ سێیکە لیڤەر خۆی سێ بەشە جۆری یەکەمیشێ بدە سێ بەش و کلاسی یەکەمی لە کلاسی یەکەمە ئێمە ئەزانی فەڵکرەمە لە ناوەڕاستی لۆد و ئینپوت فۆرسە فەڵکرەما دۆ شوێنە جێگیرەکان ناوەڕاستی لۆد و ئینپوت فۆرسە بەڵام ئەمیش سێ جۆرە ئەگەر فەڵکرەمەکە نزیک بوو لە لۆدەکەوە when the fulcrum is close to the load then to the input force ئەگەر نزیک بوو لە لۆدەکەوە تا input forceەکە ئەو کاتە mechanical advance is greater than 1 کاتە mechanical advanceەکەی گەورەترە لە 1 لە یەک لە دووەمە if the fulcrum is exactly in the middle ئەگەر فەڵکرەمەکە ڕێک لە ناوەڕاستە ناوەڕاستە دووری لە لۆدەکە و دووری لە input forceەکە و یەکسانە ئەو کاتە mechanical advance is equal to 1 mechanical advanceەکە یەکسانە بە 1 لە سێمدانە if the fulcrum is close to input force ئەگەر فەڵکرەمەکە لە input forceەکەەوە نزیک بوو ئەو کاتە mechanical advanceەکەی لە 1 بچووکترە کەواتە جۆری یەکەمی لیڤەر لەبەرکەن گرینگە لەوانەیە کە لە وێرانە بێرێتەوە بڵێ mechanical advanceەکەی چۆنە سەیرەکە ئەگەر فەڵکرەمەکە نزیک بوو لە لۆدەکەوە ئەڵێ greater than 1 ئەگەر ناوەڕاستە بوو ئەڵێ equal to 1 ئەگەر لە نزیک بوو لە input forceەکە ئەڵێ less than 1 یا ئەگەر وێبی بە وێنە بیتێتەوە ئەو وێنێک لەوانە تێرێتەوە بێ خۆت بیزانی کام جۆریان ئەم وێنانەکشی لەبەرکن زیاتر بێتەوە وێنەی ناو کتێبێتەوە ئەستەمە زۆر بیگۆڕی second class of lever کلاسی سێمی لیڤەر ئاشکرا هیچ ئەم لەولای نەگەرەکە بێتە سێ بەشۆمانە mechanical advanceەکەی greater than 1 لە یەک گەورەترە زۆر سەرکەوتوو ئامێرانێک ئەم جۆرە لیڤەرن بەسەر ستایلی جۆر لیڤەرە دروستکراون و پێناسەکەی شێوەسانێکە load is between fulcrum and input force load لە ناوەڕاستایە بۆی ئاوا سەرکەوتووە ئەوەی تیا ئەم جۆرە لیڤەرە شتی کەوتوویتیانی تەنها ئەمە لێراڵەکی allow you but they allow you to apply less force than the force exerted by the load force کەمتر بەکارتی لەم جۆرە because output force is greater than the input force لە second type output force زۆرتر وتمان کاتی output force زۆر و نیشانی باشیە ئاسانی شەکەمانەکەی third class of lever لە سێم جۆری لیڤەرە
طبعا input force لنا وراسي input force is between fulcrum and load input force لنا load fulcrum يعطينا وراسها نمونه كان معنا انه يا بنا نمونه جرين يعني من تشكش بير مبلغ ما تشجور اللي فريق راست خوزين سيم يعني اودس شي بيج نو دم بير مو بساني راست خوزين سيم شكو بينك ديار الصوز قالنا الراس صوز قالنا الراس وزاني input force لنا وراسها input force لنا وراسها بلا جوري سيم في السكند كلاس بلان بونس سيم يعني كان اجر اوت هنا بيج لود لنا وراسها يكسر زاني ما جوري 2 ملي فر اجر فالكرم لنا وراسها بو جوري 1 ملي فر جوري سيم على mechanical advance of less than mechanical advance less than كمترلا يك ويسكي تشكوشونا إيش ما بأسا نكرا بس أراستك يقول رجينا بتشكوش ما قوتي زورو كارتين هذا تشكوشو كارتين وني بيجي بدو بنجوا غير يجينا دسو دم بلس أصلا أمشطانا دم بلس لبري قرسي بزياترو كار بيرو غلط دابش وبيني بو كارت كتو بريازي قرصاي بيجي كواتا لجوري سيمي ليفرا أو خالي كزور زوج نجيو شو ثانية input for زورا كوا خرابة بي output for زورا و mechanical advance تبي less than 1 لا يك كانتر لو ليفر ما توقف راسي ليفر يزعاجه وين يولي جرانا والله بتد بلقي زور اللي بده بولي اما كان عندك شتي احسن لو الليفر يتر اوكي تبغى خد صراحتي بولي جوري كتير لا ميكان جوري كتير لا simple machine كان بينا سكيتشيا is a simple machine that has a grooved wheel that holds a rope or cable باسي الروب وكيبل وباتو هانيتيا إذا باش تاخد دياليك ولا بديك بوينتك سيزور بولي معناه فيكسد بولي موفابل بولي بلوك اند تاكل بولي بزن جهازين فيكسد بولي ناقا خواتو بولي كان ناجولي نوت موف اصلي the something that not move جولينيا بس راه بشتو كجولينيا change the direction of force او شكلينك change the direction of force elevator is an example of fixed pulley elevator مصعد نمونيه لسر fixed pulley movable pulley تنسر movable pulley امان attack to objects that being moved امان اجولي خوي ناوكا وخوي اجولي movable pulley و does not change the force's direction يا كم fixed pulley man change the force's direction بلام لا movable pulley does not change the force's direction اما movable pulley تنسر شي block and tackle pulley طبعا بيناسي block and tackle pulley عليه fixed pulley and movable pulley are used to join together يعني بيكو هيك هذه movable pulley fixed pulley بكرة جورا pulley دريسة كابيلن block and tackle pulley أو خالص كزوج نقالش the mechanical advantage of the block and tackle pulley is depends on the number of the rope segments على جماري segment كاني rope هكا بريالة ذاك mechanical advantage كي شابي وينا كان زور جرين طبعا جاري كشري امتحان أوردمو fixed pulley وينا كي شو أنا سيرك لو دكال خوارو out force يعني in force كالم سرو زور جرين كا movable pulley سيشي وكي كجوازة block and tackle pulley يكخلوك زياتري هي با mechanical advance كاني بزاني كلا كوتا ديال رابع سيك على شي mechanical advance of the fixed pulley is equal to 1 يكا mechanical advance of the movable pulley is equal to 2 example بدو mechanical advance of the block and tackle pulley is depend of the number of the rope segment على كم روب تيابو شن خلوك تيابو او ني سبونا شن خلوك تيا شواري تيا هذا mechanical advance كي شواري بينج تيابو example بينج او شويه يعني كان قري كنا بيبزاني اما بوليا وبيزاني تشوره بوليا بابا دي كتير wheel and axle اللي كتير simple machine كان wheel and axle بيناس كي بيبزاني simple machine consists of the two circular object هذا ولا بزاني two circular object بلو عوارش تبسنا وياك وصور بقى أو بيلين wheel and axle أما وطبعا بيناس كي تنزاني نمونا كان يوكوشي للا دايت يلا door knobs wrench steering wheel are an example about wheel and axle كان نموني نقص wheel and axle زايدا faucets كليلا دايت يا أما نموني faucet بيلين لبارو اللي كم رزان did you know that a faucet is a machine faucet إيش نموني كلاسن wheel and axle كذا وشوار نموني بزان door knobs wrench steering wheels and faucet وشوار نموني لسه wheel and axle mechanical advantage mechanical advantage كنت ما هاشتاج mechanical advantage دي خويه mechanical advantage wheel and axle شو أنا دوزيته طبعا أما الزور جرينجا على شيء divide radius of wheel أو ناكونا مخينه radius of wheel divide the radius of wheel by the radius of axle
واتا دابشكاري دابشكل لو أنا أمينا بريد حنا بيت رك أمينا على radius of axle 3 سنتيم radius of wheel 5 سنتيم ميكانيكال ادفانس ما تشانه توش ما ويلا انا اكسل لا وين الله اكسلها radius ويلا كدابش radius اكسل كان كادر radius ويلا كشنا 5 دابش radius اكسل كان سي شنا كا بينجك أمينا جرين كا والله أمينا أنا زو جرين أمينا شر جرين كا دلوقتي نصير بابتي شيء يجي تلا سمبل ماشين سي ما تايس شيء ما خوند ليفر ما خوند بولي ما خوند ويلا اكسل ما خوند دلوقتي نصير inclined plane شيء Penasagalachi is a simple machine that is straight slanted surface. Oh, Penasagalachi. Bayastrin numunasar inclined plane here, ramp. Ramp is an example of inclined plane. Oh, ramp. قاعدة هيك يعني inclined plane هذا والثانية. لما بنقول rolling the box along the inclined planes requires a small input force or green. بلام ميكانيكال ادفانس اما شلون زين اوي ويلان اكسل زاني مع راديوس ويل دابش راديوس اكسل طبعا ميكانيكال ادفانس ما بدرت اي امان شلون زاني طبعا شلون زانيت ليريا ما جي بي على mechanical advance of the inclined plane can be calculated by divide the length on the inclined plane by the height وات length دابش height وات دريجي دابش برزيك دائما دريجي دابش برزيك سبون ليريا سيريكا دريجي 3 متر بلان برزيكي 0.6 دابش كتريانا كنتو اما بزن length divide by highest دابش كردنا مش بس نمنيش حل كردو الامتحان طبعا بيتردو له هاكي وانا ثاني length كيوسات ودابش يعني يجي كده سمبل مثلا ويج يعني ريكتيش بينا سكيلتي wedge is a pair of inclined planes a simple machine is a pair of inclined plane ولا بركة يعني to pair يعني دو تعمل two inclined plane تعمل pair of inclined plane أما هو wedge example اللي صار wedge يا knife تقو صار كتيرين لقلت يا نجا knife door stop plows ass head and chisel أم مناوانا door stop طبعا ما يقابي في وسطيني plows ويخرماش وشتوا جوتك ass تورة ass head يعني صار تور وchisel وباقلا وشتي بيكرت كرتكي لقل نايف تقوى معنا كشتيان نمونن لسر ويدج أي ميكانيكال أدفانس تي ويدج شونا دوزينو طبعا أوش ياسي خويه common example of wedge simple machine consists of the two طبعا من نموني داوا لو يجات شي معنى طبعا زين بوش تقوى بوش تتشكان thickness معنى thickness واتا أستوري long and thickness the wedge is the greatest of the mechanical advance that weighs an excellent knife of the ليريا دكيو أزور أماجي بيتا بوي دياري كين listen first include the mechanical advance عليها The mechanical advance of the wedge can be found by divide the length of the wedge by its greatest thickness. Length دريجكي سبنا دريجي أمن منها هشتا دابشي thickness again كدوا أستوريا كيكي ولا أمينا بيرم رسمي أمينا بقرمو بيتيرم أو دابشش صرمو وزارة مستراوة أما صرمو هذا أمينا تيرم ولا mechanical advance أم wedges هكود مجتورك مشكلة ده كلي دريجكا 8 سنتيمتر دابشي دوا كيكم thickness كيتي Kota simple machine screw is an inclined plane. I'm sure inclined plane. Kota wedge screw her. She inclined plane and is an inclined plane that is rapid in the spiral around the cylinder. So she cylinder كلا برك مساريك شتيت يعني cylinderity يعني cylinder تدريجي. Screw is a turning that a small force applied to the ring. Abati ring. Fastener. She fastener. A common screw example is fastener. What? برخي وشبيجنا سبانا وشتاني بلن فاستنر نمونيكا لقل لسر simple machine screw لقل drill drills is a kind of screw وشاركين mechanical advance of screw شو mechanical advance screw بزانين ايش بوشيولوجي if you could analysis of the mechanical planes of the screw you would see that the planes is very long and has a gentle slope recall that the longer and inclined planes is compared with the highest the greater is mechanical advance مش جاري مدير ربزان longer an inclined plane is compared with the height is the greatest this mechanical advance تجد تدريجة كي زيادة بيا لبرزكي هو mechanical advance دي برز أو خط دياري كان توخي كان هو جرينجا similarly بهماشيو the longer the spiral on a screw is closest together to thread are the greater screw mechanical advance والله حتى سبيرال كي زور بي حتى لو البيت شكي كلوز بي ونزيك بي اللي يكتريوا او كاتم mechanical advance زيادة او شرط بدي هاجي كان جرينجا
A jar lid is a screw. Jar lid is نمونية السكرو. هذا السيس زور نمونية زي السكرو. كم fastener دوم drill same jar lid. Jar lid is a screw that has a large mechanical advance. كل سكرو كم mechanical advance تيجي باش. ببرم توزع ببلش رح معك لبري فيديو ترابي بكين ام فيديو ده أنا إن شاء الله بتاني يرم يوش بجوالي بيخون chapter يدب توان كنترول كان زور باش كا. زوتين برسيار زوج على chapter يداتيتو بهواي سركوت.